بەناوی خوای گەورەو میرەبان. خۆشەویستانم سڵاوتان لێبێت، خۆم بە خۆشحاڵ ئەزانم جارێکی تر لە بەرنامەی دەرەوەی یاریگا هاتمە لای ئێوەی خۆشەویست. خۆشەویستان هاوشێوەی ئەو بەرنامانەی بۆ یانەکانی ڕیاڵ مەدرید و بەرشلۆنەمان کرد، بەرنامەی ئەمجارەشمان بە شێوەیەکی جیاوازتر تایبەت دەبێت بە قسەکردن لە سەر یانەی یۆڤانتۆس کە لای هەمووان ئاشکرایە یۆڤانتۆس نوێنەرە بەهێزەکەی ئیتالیایە، هەم لە ئیتالیا پاڵەوانە خاوەنی زۆرترین نازناوە، هەم لەوەی کە ئەمساڵ بەهێزترین نوێنەری ئیتالیاشە لە چامپیۆنزلیگا. بۆ قسەکردن لەسەر تەواوی ئامادەسازیەکانی یۆڤانتۆس، هەروە بینینی ئەو شێواز و یاریکردن و پلانانەی کە ئەلیگری لەمساڵ بۆ تیپەکە و ئامانجەکانی تیپەکە و گرێبەستانی ئەنجامی داوە، لە ستۆدیۆ ئەمڕۆمان میوانداریەکە لا بەڕێزان کامەران پاڵانی ڕۆژنامەنووسی وەرزشی کە لامان کاتدا هاندەری یۆڤانتۆسە، هەروەها کاکە بڕیار تاها کە ماندووبوونی بە پایەمەوە دیارە، سوپاسی ئامادەبوون یەکەم کاکە بڕیار کە سەرنجدەرێک دەبێت لە سەر یۆڤانتۆس لە بەرنامەی ئەمڕۆماندا، هەروە بەڕێز کاک فەرحان کە یەکێکە لە هاندەرە دێرینەکانی یانە یۆڤانتۆس، سوپاسی دەرکەوتنە یەکەم، سپاس کە ئامادە بووی. کاکە بڵندیش کە بامان شێوە ئەمڕۆ لامان سەرنجدەرێک دەبێت لەسەر یانە یۆڤانتۆس و ئامانجەکانی تیپەکە، سوپاسی ئامادەبوونی هەر چوارتانەکەم. مامۆستا کامەران حەزەکەم لە جەنابتەوە دەست پێ بکەم. یۆڤانتۆس ئەمساڵ وەک هاندەرێکی یۆڤانتۆس، دواتریش وەکو بینەرێکی یاریەکان ئەگەر شیکردنەوەیەکی بۆ بکەین، با بزانین یۆڤانتۆسی ئەمساڵ چی جیاوازە لە یۆڤانتۆسەکانی ڕابردوو یاخودەوەتا هەر یۆڤیەکانی ڕابردوو. بەناوی خوای بەخشندەی میهرەبان، سپاس بۆ بەڕێزتان و بۆ ئەم هاوڕێ بەڕێزانەش. یوڤنتوسی ئەمساڵ کە سەرەتای وەرز پێشێک کە دەست پێ بکات ئامادەکاریەکان ئەنجامدا، پلانی یوڤنتوس ئەوە بوو کە ئەمساڵ دەبێت چامپیۆنزلیگ ببێت، بەڵام ئەو بکە و هەموو بۆندەشتا مۆر کرد، کۆمەڵێک یاریزانی باشیان هێنا، بەڵام کە وەکو ئێستا لە ئەنجامەکانی یوڤنتوس دەیبینین لە چاو پارە باشترێکە، وەکو ئەوەی کە یوڤنتوس پار زۆر خراپتر بوو. دەستپێکی بەڵێ. زۆر باش. بەڵام بەپێی ئەو پلانەی کە دایان ناوە کە ئامانجیان چامپیۆنزلیگە، تاوەکو ئێستا من خۆم وەکو بینەرێکی وەکو هاندەرێکی یوڤنتوس ڕازی نیم لە ئاست و لە ئەنجامیشیان. بەڵێ، واتە تۆ بەوەی دادەنێی کە ئەمساڵ ئامانجی یۆڤانتۆس بردنەوەی چامپیۆنزلیگە، بەڵام تا ئێستا لە تیپەکە ڕازینی. بەڵێ. زۆر باشە کاکە بڕیار، هەمان قسە کە لەگەڵ کاکامەران هەمان پرسیارکە کردم، بۆچوونی تۆ لەسەر یۆڤانتۆس چییە و ئەو گرێبەستانەی کە یۆڤانتۆس ئەنجامی یاوە لە وەرزی ئەمساڵ؟ دەست خۆش کاک محەممەد. یۆڤانتۆس بە بێشک و بە بێ گومان یەکێکە لە پێنج یانە زۆر بەهێزەکەی چامپیۆنزلیگ، یەکێکە لە پاڵێوراوەکان کە ئەم ساڵیش دەتوانێت ئاستێکی بەرز پێشکەش کات، بەڵام کێشەی ئەم یانەیە لە ڕووی گرێبەستەوانەیە. پیپی مارۆتا یەکێکە لە بەڕێبەرە جێبەجێکاریە زۆر باشەکان، ئەندری ئەنیەل یەکێکە لە سەرۆکە گوێڕایەڵەکان، لە تەنیشیشدا پاڤێل نێدڤید یەکێکە لەو یاریدەدەرە و ڕاوێژکارە زۆر باشەکان، بەڵام کێشەی یۆڤانتۆس لە گرێبەستا نەبوو کاک محەممەد. ئەگەر سەرنج بین لە مێرکاتۆی هاوینەدا چەند گرێبەستێکی زۆر باشیان کردووە، هەر لە هێڵی بەرگری بن عەتیە، لە هێڵی ناوەند پیانیچ، لە هێڵی هێرشبردن هیگواین تا ڕادەیە گرێبەستێکی باشە، لە هەمان کاتا کوادرادۆ گێڕانەوەی و گرێبەستەکەی نوێ ئەکرێتەوە، ئەمەش یەکێکە لە گرێبەستە باشەکان، بەڵام خودی کێشەی یۆڤانتۆس لە عەقڵیەتی ڕاهێنەرێکایە کە بۆ بردنی چامپیۆنزلیگ لە ئێستادا دەست نادات. واتە یۆڤانتۆس هەموو ئامادەکاریەکانی کردووە، بەڵام بۆچوونی تۆ لەسەر ڕاهێنەر ماوەتەوە کە بۆی چامپیۆنزلیگ بەرێ. پێویستە ڕاهێنەرێکی ئەقڵیەتێک هەبێ بۆ چامپیۆنزلیگ کە بتوانێت پێگاتە و تاکتیکێکی سەرکەوتووی بێت تا لە چامپیۆنزلیگا ببێنێتە یانەیەکی مەترسیدار، نەک یانەیەک لەگەڵ لیۆن و سیڤیلیا یەکسان بێت. زۆر باش کاکە بڵند، دێمە لای جەنابت. بە هەمان شێوە ئەگەر قسەیەک بکەین لەسەر یۆڤانتۆسی ئەمساڵ، کاک کامەران بۆچوونێکی خۆی دەربڕی، کاک برار بۆچوونێکی خۆی دەربڕی، حەزەکەم گوێم لە بۆچوونی تۆش بێ سەبارەت بە یۆڤانتۆس. سەرەتا سوپاس بۆم دەرفەتە. یانەی یۆڤانتۆس یانەیەک بوو لە میرکادۆدا چەندین گرێبەستی زۆر زۆر باشی کرد، وەکو هاوەڵانم ئاماژەیان پێکرد، لە هێڵی بەرگری بناتیەی هێنا و چەندین یاریزان هێنا لە باڵەکانی، بڵێن لە باڵی ڕاستی زیاد ئێستا بڵێن یەدەگیشیان هەیە، یەدەکی زۆر باشیان هەیە، بڵێن تەنانەت ئەتوانین بڵێن یانەی یۆڤانتۆس دوو پێکهاتەی ئاستبەرزی هەیە، پێکهاتەی بڵێن یەدەگی هیچ کەمتر نییە ئاستی لە پێکهاتەی سەرەکی، لەبەرئەوە بڵێن ئەو پلانەی کە لە میرکاتۆیا دانەوە پلانێکی زۆر زۆر سەرکەوتوو بوو و سەرجەم هێڵەکانیان تەواو کرد، یانی کەموکوڕیان لە سەرجەم هێڵەکاندا نەهێشت، تەنها لە بڵێن ناوجەرگەی. ناوەندا نەبێت، دڵی ناوەندا نەبێت، کە ئەویش لە کۆتا خولەکەکانی میرکاتۆدا ویستڵیان هێنا، بەڵام لە کۆتا خولەکدا گرێبەستەکە بڵێن پێک نەهاتن لەسەر بە ئەنجام نەگەشت. من پێشبینیەکەم بڵێن لە میرکاتۆی زستانەدا ئەم گرێبەستەش تەواو دەکرێت، چونکە وێستڵ بڵێین گرێبەستەکەی نوێ نەکردەوە لەگەڵ یانەکەیدا، لەبەرەوە دێتە یۆڤانتۆس و پێکهاتەی یۆڤانتۆس دەبێت یانەیەکی زۆر تەواو. بەڵام لێرەدا چەند کێشەیەکمان هەیە لەگەڵ ڕاهێنەردا، لەگەڵ ئەقلێتی ڕاهێنەردا. ڕاهێنەر تاوەکو ئێستا لە شێوازی دانانی پێکهاتەکانیان بڵێن plan A و plan B دا سەرکەوتوو بووە. ڕاستە 3-5-2 یاری کردووە، بەڵام ئەگەر سەرنجمان نابێت زۆر بە بڵێن زۆر بە وردی لە دوای خولەکەکانی 64 و 65ەوە ئەم ڕاهێنەرە پلانی گۆڕیوە بۆ 4-4-2 کە کوادرادۆیان نێتە ناوە وەکو بڵێن کارتی بردنەوە، کوادرادۆ گۆڵی بۆ کردووە، یاری هەبووە بە گۆڵێکی کوادرادۆ بردوویەتیەوە وەکو لە چامپیۆنزلیگدا بینیمان. ئەم شێوازی پێکهاتە دانانە وەکو شێوازی بڵێن گشتی پێکهاتە دانانەکەی شێوازێکی سەرکەوتوو بووە، بەڵام لە کاتی یەدەکەکانیدا کێشەی هەیە ئەم ڕاهێنەر لە کاتی یەدەکەکاندا بۆ منە لە خولەکی 68 یەدەکێکەکە کە پێویستە خولەکی 50 ئەو یەدەکە بگرایە، ینی پێشتر پێویستی بەو یەدەکە بوو. و هەروەها لە شێوازی دانانی هێرشبەرەکانە دووبارە تووشی کێشە بێتەوە، دوو هێرشبەر دانێت کە زۆر توانای جوڵەیان نییە، نە هیگوین نە مانزۆکیچ هجومێکی زۆر بە جوڵە نین کە لەم یاریانەی کۆتاییدا بە تایبەتی بەیەکەوە یاریان پێکات. پێویستە دیبالا لەگەڵ یەکێک لەو هجومانەدا یاری بکات، چونکە دیبالا هێرشبەرێکی من دەپرسم ئێستا بۆ نمونە ئەم خاڵانەی کە تۆ باسی کرد ڕەنگە من لەگەڵ هەنێکیان من ڕەنگە لەگەڵ هەڵینکیان نەبم، بەڵام مەبەستم لەوەیە بۆ نمونە دڵنیابە لەوەی کە من بۆچوونم وایە ئەلیگری هەرگیز ناتوانێت ئەو بڕیارە بە کە بەم مطلقی کە تۆ باسیکەی هەموو قەرارە لە یۆڤانتۆس بەدەست خۆی بێ. بۆ لەبەرەی ئەلیگری کەسێکی زۆر لە خۆی وەرزشی تر لە پشتیەوە ئیشەکە کە پاڤێل نەدڤدا کە هەردوو پیپی مارۆتاش و ئەنێلیش کە کاکە بڕیاریش باسی کرد ئەم دوانە سەرجەم سەرنج و تێبینی و کارەکانیان لە پاڤێل نێدڤدەوە وەردەگرن، یعنی پڕۆژەی یۆڤانتۆس کەوتۆتەوە سەر پڕۆژەی نێدڤد بەم شێوازە. ینی بۆ نمونە بۆچی یۆڤانتۆس درک بەوە نەکا کە کۆمەڵی خاڵە باس کرد لە ئەلیگریە سێ ساڵە یۆڤانتۆس ئەلیگری مودەڕیبێتی. ئایا پێدوانییە کارگێڕ یۆڤانتۆس متمانەی تەواویان بە ئەلیگری هەیە کە کارەکەی ڕاستە لە تیپەکەیا بۆیە ماوەتەوە؟ من لە سەرەتا باسی شتێکم کرد، باسی ئەوم کرد ئەم ساڵ جیاواز لە ساڵانی داهاتوو، ڕاستە پێکهاتەی سەرەکی هەموو ساڵێک بەهێز بووە، ئەمە گومانی تیا نییە، بەڵام پێکهاتەی یەدەگی یانەی یۆڤانتۆس وا نەبووە. لە یاری کۆتایی چامپیۆنزلیگدا بڵێن کاتێک کە بەرشەلۆنە و یۆڤانتۆس بەرامبەر یەکتر بوونەوە، بینیمان کارلۆس تێڤێز چەندین گۆڵی لەدەستدا لەبەرئەوەی کە یەدەگێکی گونجاوی نەبوو بۆ کارلۆس تێڤێز، بەناچاری یاریشی پێکرد و چەندین هەلی لەدەستدا و بڵێن یاریەکەشیان دۆڕاند، بەڵام ئەمە یاریەکی ناچاری بوو. ئێست ئەمساڵ تاقیکردنەوەیەکی ڕاستەقینە ئەبێ بۆ ئەلیگری کە ئەنجامی ببێت یان نا، چونکە یەدەگی لەبەردەستە، چونکە یاریزانی زۆر باشی لەبەردەستە کە دەتوانێت بیانهێنێتە ناوەوە. زۆر باش، یانی ئەو خاڵانەی کە تۆش باست کرد دەتوانین بڵێین هەر یەک و ئەلیگری لە کاتی ئامادەکردنی تیپەکەیا لێشی بینەوانێ بەو شێوەی کە یەدەگەکان گۆڕانکاری بەسەرا بێ خولەکی 50 بۆ 60 توانین بڵێین ئەمە بگێڕینەوە بۆی کە ئەلیگری تیپەکەی ئامادەکا هێشتا. ڕاستە لەوانەیە بیگەڕنەوە بۆی هەنێ یاریزان هەیە زۆر بە تەواوەتی لەگەڵ یانەکەیدا ڕانەهاتوون، بەڵام هەنێ گرێبەستیش هەیە بە ئەنجام گەیەنراون و بڵێین پارەیەکی زۆر لە گرێبەستەکەیاندا سەرف کراوە بەڵام یاریشیان پێ ناکرێت، وەکو پیاکا بۆ نمونە پیاکای کرواتی یاریزانێکی سەرکەوتووە، یاریزانێکی باش بووە، چەندین یانە پێش یۆڤانتۆس ینی ویستویانە و یانێ ویستویانە ئەو یاریزانە بهێنە یانەکەیانەوە، بەڵام یۆڤانتۆس توانیوێتی ئەم یاریزانە بێنێتە یانەکەەوە، بەڵام یانی تاسە نادیارە، تاسە نادیارە بۆچی دەرفەت نادرێتە ئەم یاریزانە، هۆکارەکەی لەوانەیە ئەلیگری بەس خۆی بیزانێت. زۆر باشە کاک فەرحانی، ئەمە لای جەنابەت حەز دەکەم ئەوە بپرسم لە جەنابەت، جەنابەت وەکو هاندەرێکی یۆڤانتۆس، وەکو بینەرێکی تایبەتی یانەی یۆڤانتۆس، پێش بەرنامەکە و پێ ڕاگەیاندم کە لە ساڵی 1996 هاندەری یۆڤانتۆسی. با من لە کاک فەرحان بپرسم ئێستا بزەبت ساڵی 2016 ساڵی 96 ساڵی 2016 من پرسیارێکی جیاوازتر لەوە بە تۆکەم، ئەو کاتەی 96 کە بووی بە هاندەری یۆڤانتۆس چ جیاوازیشی لەو کاتێک کە ئێستا هاندەری یۆڤانتۆسی لە 2016؟ سەرەتا سوپاس بۆ ئەم دەرفەتە. من ئەمساڵ بە پێچەوانەی ئەمانەوە زۆر ڕەشبینم بە پێکهاتەی یوڤنتوس. یوڤنتوسی ئێستا یوڤنتوسی پێش کۆنتیم بیرەخاتەوە، پێش کۆنتی یعنی مەبەست لە دوای ئەو فەترە دابڕانەی کە دابەزین و هاتنەوە دوای سەر نەکەوتنە چامپیۆنز لیگ. کە لە 2006 دوور خرایەوە، دوایەوە کە هاتەوە تا پێش کۆنتی هەمان ئەم تەشکیلەی ئێستای ئەبینم. چونکە یاریەکی بێ سەروبەرە یاریەک هەم بە بەردەوامی بەرگری لەگەڵ لیۆنا بە هەمان شێوە بینیمان لەگەڵ سیڤیلیا بە هەمان شێوە لەگەڵ کیێڤۆ یاری ئەخیری بە هەمان شێوە یعنی پێکانێکی زۆر بێسەروبەرەیەکی زۆر ئەبینم لە یوڤنتسە بۆیە ئەمساڵ زۆر ڕەشبینم بۆی پێم وایە هەموو خەتاکەش ئەگەڕێتەوە بۆ ئەلیگری چونکە ئەلیگری پێکاتی بەرگری بەکارئێنێت تاکو هجومی پێش پێش ئەوەی کۆنتی بێت سەرتا ساڵی پێشاتنی کۆنتی یاریزانێکمان هەبوو کە کۆنتی هات یاریزانێکمان هەبوو پێرلۆ بوو کە ئەیتوانی ئەو یاری یاریە خاو کاتەوە ئەتوا ئەیتوانی یاریەکان بگۆڕێ لە بۆ باڵی ڕاست بۆ چەپ بۆ بۆ هێڵی هێرشبەر لە دوای نەمانی پێرلۆ دیسان هێڵی ناوەندی یوڤا کەوتە قەیرانەوە. لە پێش 2006 یاریزانی کە هەبوو هەمان مواسفاتی پێرلۆ هەبوو پاتریک ڤێرا بوو تەواو کۆنترۆڵی هێڵی ناوەندی یوڤەنتوسی کردبوو هیچ کێشەی نەبوو لە دوای ئەوەی کە دابەزی ئەو یاریزانی نەما کە کۆنتی هات پێرلۆ هاتەوە کێشەکەی حل کرد لە دوای کۆنتی ئێستا کەسێک نییە بتوانێ هێڵی ناوەندی یوڤەنتوس چارەسەر بکە. زۆر باشە ئەو بەڵێ عەفو قسەکەشە پێبرم بەس مەبەستم لەوەیە ساڵی 96 مەبەست ئێستا تۆ خاڵێکی بەێزە باس کرد لەوەی کە ئەلیگری بە پلانی بەرگریکردن یاریەکە بێگومان ئایا ستایلی یاریکردنی یۆڤانتۆس بەرگریکردن بووە لەو کاتەوەی کە تۆ بووی بە هاندەری یوڤی؟ نا بە هیچ شێوە بەرگری نەبوو، ئەو کاتە کاتی دل پێرۆ بوو، کاتی پاولۆ دیڤایۆ بوو، ئەوانە بوو هیچ بەرگریەکت نابینی هەتا هاتە سەردەمی کەنەڤارۆ و تورام و زامبرۆتە و ئەمانە هیچ ینی یاریەکت نابینی وەکو ئێستا پێنج سێ پێنج دوو یاری بکە ئێستا بە تەواوی پێکهاتەی یوڤنتوس گۆڕاوە هیچ تامێکی یاری بەحقەت ئەوەی کە هاندەرێکی کۆنیم لە یاری یوڤنتوس نایبینم هۆکارەکەشی هەمووی ئەلگریە ئەلگریش لە لە کۆنتی ئەوەی بۆ مایەوە هەر لەسەر ئەو ڕیتمە ڕۆی پێم وایە ئێستا کێشەی یوڤنتوس کە یاریزانێک چارەسەری بکە ئەویش مارکۆ ڤێراتیە کە بتوانێت لە هێڵی ناوەندە تۆپەکان زۆر بە جوانی بگوازێتەوە بۆ هەردوو باڵەکە و بۆ هێرش بردن. زۆر باش مامۆستا کامەران ڕەنگە بڵێم کاک فەرحان هەنێ قسەی دڵی منی کرد بە تایبەتی مۆزۆی و پیرلۆ و ئەلیگریە من پێم وابوو یۆڤانتۆس لە پاژۆی دەستبەرداری پیرلۆ بوو هەر پێویستی بە پیرلۆ بوو ئەگەر بۆ سیخلۆکێکی کۆتایی یاریکردنیش وایە لەبەرەوەی میلان کە کەوت بە لەدەستدانی پیرلۆ کەوت نەک بە لەدەستدانی ئیبرایمۆڤیجی و تیاگۆ سیلڤا و حاڵەتان لەبەری بینیمان ساڵی دوایەوەی کە یوڤی دەوریە بە ئیبرایمۆڤیچ لە میلانا مەوجودە ئەلیگری ماوە تیاگۆ سیلڤا ماوە ڤان بۆمیل ماوە پێکهاتە پۆڵاینەکەی میلان ماوە تەنها پیرلۆی لێ دەرچووە. بەڵام دواتر یوڤی دەوری برد و ئەو شێوازە بوو. لەسەر قسەکانی کاک فەرحان بە تایبەتی کە کردی لەسەر ئەلیگری بەوەی کە شێوازی یاریکردنی یوڤی هاتۆتە دواوە. با من بزانم تۆ ئەلیگری چۆن هەڵەسەنگێنی یاخود وەڵامێکت بۆ ئەو شێوازە تەکتیکی یاریکردنی ئەلیگری هەبێت. سەرەتا کاک محەممەد ئێمە باسی ئەوە بکەین کە خۆی باسی یوڤنتوس کە بۆچی بە بەرگری یاری دەکات وەکو ئەوەی کە من چەند کە باس دەکرێت وەکو پلانی بەرگریکردن یاخود هێرشبردن ئەمە لە تەکتیک تۆ پێدان نییە بەو شێوەی کە بە ئەم باسی دەکەین ئێستا گواردیۆلا لە مقابلێکی سکای سپۆرتس پرسیار دەکەن دەڵێن تۆ بۆ ئەوەندە بەرگریکردن ئیهمال دەکەین دەڵێن نەخێر من ئەمە ئەم شێواز یاریکردنی منە ئەمە باشترین بەرگریکردنە هەمان پرسیار پلانی هێرشبردن باشترین بەرگریکردنە. هەمان پرسیارش لە مۆرینۆ دەکەن مۆرینۆ مۆرینۆ پرسیاری دەکەن دەڵێن تۆ بۆچی بە بەرگری یاری دەکەیت نەخێر من بەرگری نییە بەڵکو من بەم شێوەیە هێرش دەبەم یعنی ئەمە بە شێوازێک هێرش بردنە یعنی کەواتە هەر یەکێک بۆ خۆی شێوازێکی پێناسێک تایبەتکردنی بۆ چەمکەکان هەیە و لە کەسێک بۆ کەسێکی تر دەگۆڕێت بێنە سەر قسەی فابیۆ کاناڤارۆ کە تقریبانی سێ ساڵ پێش ئێستا بوو ئەم پرسیارەی باسی ئەوانی دەکرد کە ئیتاڵیا خۆی وەڵامی ئەو پرسیارە داوە ئیتاڵیا تۆ پێ ئیتاڵیا چۆن دەبینیت باسی ئەوەی کرد کە ئیتاڵیا تاوەکو ئێستا یانە وەکو هەڵبژاردە ئیتاڵیا بە هیچ شەوێک تۆپی پێ جوانی پێشکەش نەکردووە جگە لە 2012 چێزاری براندێلی و ئەم ئەم قسەی کانڤارۆ پێش یۆرۆی 2016 بوو کەواتە ئیتاڵیا خۆی بە وڵاتی بە قوتابخانەی تۆپی پێی بەرگری ناسراوە کەوایە نابێ ئێمە ڕەخنەکە لەوە چرکەن کە ئەلیگری بۆچی بە بەرگری یاری دەکات ڕەخنەکە دەبێت لەسەر ئەوە کە چر بکرێت لەسەر ئەلیگری ئەلیگری بۆ نەیتوانێت کە ئەم دوو پێکهاتە باشەی بەردەستدایە کە. ئاستێکی باش پێشکەش کات کە وەکو کاک بڕیار ئاماژەی پێکرد بۆ بەرامبەر ئیشبیلیە و لیۆن یەکسان بێت بۆ لە یاری یەکەمی بەرامبەر لیۆنە بوفۆن ئەو هەموو تۆپەی دەرکرد. باشە ئێستا یەکێک لەو کەسانەی کە زۆر پشتگیری ئەلیگری ئەکەن بەشێک لە هاندەرانی یۆڤانتۆس یەکێکی لەوانە جەنابتی ئەمەوێت بینەرانی یۆڤانتۆس بزانن کە بۆ بەرگری لە ئەلیگری ئەکرێ. ئەلیگری سەرەتا کە یوڤنتوس دەستبەرداری کۆنتی یاخۆ جوانتر بڵێن کۆنتی وازی هێنا لە یوڤنتوس ئەوە بوو کە کۆنتی پلانێکی دانابوو کە دەبێت پارێزگاری لە پێرلۆ ڤیدال و پۆگبا بکرێت پاشان چەند یاریزانێک بهێنێتە ریزەکانی ریزەکانی یوڤنتوس. بەڵام چامپیۆنز لیگی ویست کۆنتی. بەڵێ. ئەمە خۆی خۆی وای وت. بەڵێ بەڵام کۆنتی تەماشاکات کارگەری یوڤنتوس دەیەوێت ڤیدال و پۆگبا بفرۆشێ بۆیە کۆنتی خۆی کردە قوربانی یوڤنتوس ناچار خۆی دەستبەرداری پۆستی ڕاهێنەرایەتی ئەیسی میلان یوڤنتوس بوو لەبەر ئەوەی ئەو وەک باسمان کرد ئێستا یوڤنتوس یانەیەکی بەهێزی خولی ئیتالیە پێنج ساڵ لەسەر یەک پاڵەوانی ئیتاڵی ئەم ساڵش پاڵەوانی سەرەکیە بۆیە کە کۆنتی نەیویست کە ئەم بێتە قوربانی چۆن مەبەستمەوەی کە نەیویست ڕخنەی لێ بگیرێت وەکو کە ئێستا کە لە ئەلیگری دەگیرێت. ئەمە لێدان بوو لە ئەلیگری. بەڵێ. ئێستا بچینە سەر ئەوەی کە ئیزافەی ئەلیگری چی بەڵێ. بێ بۆ یوڤنتوس. ئەلیگری کە کارگێڕی یوڤنتوس هێنایان هەمووان دەزانین ئەلیگری کە لە ئەیسی میلانە بوو بە هەمان شێوە دەستبەرداری لە کۆتا وەرزیدا پێش ئەوەی کە لە کار دوور بخرێتەوە دەستبەرداری تیاگۆ سیلڤا و ئەو ئیبراهیمۆڤیچ بوو. کەەوە ئەم ڕاهێنەرە بەوە ناسراوە کە زۆر نەرم و نۆڵە بەرامبەر بە کارگێڕی یانەکە. ئەوە کە بینیمان کە ئەمە دێتە سەر ئەوەی کە بۆچی یوڤنتوس پارێزگاری لە پێرلۆ نەکرد بۆچی پارێزگاری لە پێرلۆ نەکرد پارێزگارەکە لەوەی کە پەیوەندی بە ئەلیگری ئەلیگری ئاماژەمان پێکرد ئەلیگری ئەوەندە ناچێتە گشت کارگێڕیەوە کە ئاماژەمان پێکرد ئەقڵی تر لە پشتی ئەوەیە کە ئەوان بۆ دانەکە ئەوان لە ئەم شارەزاترن کە بۆ ئەوەی کە بۆندەکان ئەنجام بدەن خاڵی بەهێزی بابێن سەر خاڵی بەهێزی ئەلیگری خاڵی بەهێزی ئەلیگری ئەوەیە کە دەتوانانی یاریەکان بخوێنێتەوە یاریەکان کە خوێنێتەوە بۆ منە لە بەرامبەر ریال مەدریدا وەرزی یەکەمی لە هەردوو یاریەکە پلانێکی باشی دانەبوو کە گۆڵی لەو کاتێک کە پێویستی بە گۆڵ بوو لە یاری دووەمدا گۆڵی تۆمار کرد و پاشان پێکاتەکەی گۆڕی لە یاریەکەی بایرن میونخیشدا کە ساڵی دواتر 2-0 2-0 لە پێشەوە بوون من بە پێچەوانەی ئەوانەی کە ڕەخنە لە ئەلیگرە دەکردن ئەو گۆڕانکاری بە باشدان بە باشم دانا لەبەر ئەوەی ئیتر ئەمە تو ئەم گۆڕانکاری دەکەیت دەڵێ یا سەرکەوتو دەبێ یاخۆ سەرکەوتو نابێت بەڵام گۆڕانکاری گۆڕانکاری کە مۆرەتای هێنا دەرەوە مانزۆکچی هێنا شوێنەکەی. لەسەر ئەو قسەی تۆ با من یەک قسە بکەم. ئەلیگری ئەو کاتەی ڕانەری میلان بوو، میلان 2-0 لە نێو یاریگای سانسیرۆ بردنەوەی بەدەستهێنا. چووە نێو یاریگای کامنو کە قسەیەکی بازاڕیەیە لە ناو پەیجە عەرەبی شتەکان باوە بەڵام خۆی بالفعل وایە یاریکردن لە ناو کامنو وەکو یاریکردنە لە ناو مەنجەنیق لەبەرەی بەرشەلۆنە هەر ئەتەقێ هەر ئەتەقێ یعنی بەرشۆنە لەو یاریگایە ئەونە زاڵمە دەگمەنە بەرشۆنە لەو یاریگای ینی ئاستی لاواز بێ ئەونە زاڵمە لە نێو یاریگای کامنەوە لەبەرەی چێژی لێوەرگرێ بەڵام ئەلیگری هاتەوێ نیانگ موالیدی ساڵی 1994 بە پێکهاتەی سەرەکی یاری کرد لەو یاریە هۆکار بوو بۆ شکستی میلان وتیان بۆ نیانگە بەشداری پێکرد وتی ویستومە گۆڵێ بکەم ئینجا بەرگری کەم دە لە کاتێکا خۆی غەڵەت بوو ئەوە بەرگری بکردا بەرگری بکردا تا کاتێک کە گۆڵی لێکرا ئەو کات ئینجا یارەکەم لەدەستا بەس نەک تۆ دانیشتی بە پلان یاریکە یارەکە لە دەست بەی نەتوانی بێنی تاون لەبەری هەمومان ئەزانین تۆ کاتێک بەرامبەر تیپێکی وەکو بەرشەلۆنە یاریەکەی ئەگەر تۆ نەتیجە و لەدەستدا زۆر قورسە بیێنیتەوە بەس ئەگەر نەتیجە و هێنابێ بتانی کە دڵنیا بووین لەوەی ئەو کاتە پێگاتی میلان هێندە تۆکمە بوو ئەگەر بەرگری کردایە بەرگری سەرف ئەو کاتە ئیتوانی پارێزگاری لەو نەتیجەکە ئەگەر لە حاڵەتێکیشا بەرشەلۆنە گۆڵ لێ بکە بە مرتدەیە بتوانێت گۆڵ بکە هەمان حاڵەت لە یارەکەی بایرن میونخ دووبارە بوو. بەڵام تۆ من پێم وایە تۆ یعنی ئەم ئەم هۆکاری باشترکردنی تەبدیلە بۆ ئەمە بۆ ئەلیگری لە کاتێکدا ئەمە دووەم غەڵەتی ئەلیگریە لە دووەم یاری چارەنووسسازی چامپیۆنز لیگە. کاک محمد من بەسم ئەو تا خولەکی 70 بوو یوڤنتوس 2-0 لە پێشەوە بوو ئەمان بایرن میونخ پشتی بە یوڤنتوس ناوەندی قایم کردبوو، ناچار بایرن میونخ پشتی بە تۆپی بەرزە بەست، ئەوە بوو کە هەر لە رێگەی تۆپی بەرزەوە گۆڵیان تۆمار کرد، مانزۆکیشی هێنا یاری بۆ ئەوەی مانزۆکیش بهێنێتە یاری بهێنێتە یاریوە لە کاتی تۆپە بەرزەکانە مانجۆکیش. یارمەتی بەرگریکارەکان دا. چۆن هجوم یارمەتی بەرگری؟ کاتێک کە تۆ کاتێک کە بۆم لێدانی ڕاستەخۆ یاخود لێدانی گۆشە دروست دەبێ مانزۆکیچ یارمەتی بەرگریکارەکان بدا بەڵام ئەو بوو کە ئەوە ڕووینەدا خوێندنەوەکەی هەڵە دەرچوو بەڵام ڕاهێنەرە ئەوەی کە خوێندەوە بە باشی دانا نەگونجا. هەر چۆن بڵێ چۆن وەک دەڵێن کە ئەمە شمشێرێکی دووسەرە یاوەی یا نەجاحەت دێنێ یاخود نەجاحەت نایەنێ. واتە تۆ ئەلیگری لە ئێستا بە گونجاو دەزانی بۆ ڕاهێنەرایەتی یۆڤانتۆس؟ لە ئێستادا لەبەر ئەوەی لە ئەلیگری باشتر نییە لە ئیتاڵیادا کە ببێت بە ڕاهێنەری یوڤانتۆس. زۆر باشە کاکە بڕیار هاندەرانی یۆڤانتۆس تیپەکەیان بە باشترین تیپی ئیتالیا دەزانن، تیپەکەیان بە پاڵێوراوی بردنەوەی چامپیۆنزلیگ دەزانن. من حەزەکەم خۆ و سەرنجێکم لەسەرەوە بۆ بەی ئایا یۆڤانتۆس تا چەند چاوەڕێی بەدەستهێنانی ئەم خەونانی لێکرێ یاخود تا چەند چانسی بەدەستهێنانی ئەو خەونە مێژوویانەی هەیە کە بەدەستی بێنێ کە من وا لەسەر کوامیان خولی ئیتاڵی یان چامپیۆنز لیگ؟ چامپیۆنز لیگ بە تایبەت. کاک محەممەد چامپیۆنز لیگ خولی ئیتاڵی من پێم وا نییە بۆ یۆڤانتۆس شتێک بێ لەبەرەوەی ئێستا لەوە چێ کاک فەرحانیش بزانێ بڕوا ناکەم چێژێکی وا بینی لە بردنەوەی خولی ئیتالیا بەس تیپی تر زۆر هەیە کە چێژ وەرگرن لە بردنەوەی خولی ئیتالی. یۆڤانتۆس تینوی کالچۆ نییە، پێویستی بەوە نییە، لە چامپیۆنزلیگیشا ئەگەر بەم ئەقڵیەتەی ئەلێگریوانێ بەم شێوازە یاری کردنە بێت، لەو بڕوایەدا نیم لە ئێستادا بتوانێت لە یاری کۆتاییا نازناوەکە بەدەست بێنێت، ئەگەر پێدەچێت ئێمە ئەو قسەی نزیک کاک بێتەوە. بڵند بێنینەوە بە نمونە بۆ نمونە ئەلیگری بیەوێت ئەم پێکهاتەی کە بۆی کراوە کە هەنێ گرێبەستیان با ئێمە هەقی ئەوە بەین بە ئەلیگری لە دوا ساتەکانا بۆی کراوە دەرفەتی ئامادەکاری تەواویان نەبووە لەگەڵ یوڤیا. کاک محەمەد ئەوە بیانوویەکی باش نییە، لەبەرئەوەی پێکهاتەی یۆڤانتۆس لە پێنج وەرزی رابردوودا خۆ زۆر باش ئاگاداری بە سەرکردایەتی کۆنتی بناغەکەی داڕێژراوە، رۆژ بەدوای رۆژ ساڵ لە دوای ساڵ بەهێزتر بووە، ساڵ لە دوای ساڵ یاریزانی باشتری بۆ هاتووە، لە بەرامبەریشدا لە کالچۆدا لە ئاسوودەیەکی زۆر باشایە، هۆکاری مانەوەی ئەلیگری لەم دوایەدا ئەوەیە کە لە کالچۆدا رکابەرێکی باشی نییە کە نازناوەکە لەدەست با و ببێتە جێگای سەرنج کە دوور بخرێتەوە لەلایەن کارگێڕییەوانێ ئەوەش کە ماوە تا ئێستا. بە پێچەوانەوە لە ئیتاڵیا راهێنەری ئێستا زۆر باش هەیە، لە فرۆنتینیا پاولۆ سۆزا هەیە، لە ساسۆلۆ دی فرانچیسکۆ هەیە، چۆن ئەی ئەیسی میلان توانی مۆنتێلا بێنێ ئەویش دەتوانێت بە هەمان شێوە. چۆن دەتوانن لەگەڵ تیپە گەورەکانا گەورە بن؟ ئێستا بۆ نمونە بڕیار گیان چەنەها راهێنەری وامان هەیە یعنی لە ئاستی و تیپە گەورانیانین بۆ نمونە فرانک دیبور سێ ساڵ چوار ساڵ راهێنەرایەتی ئەیاکسی کرد بە باشترین شێوە ئایاکس ئەمستەردامی بەڕێوە برد کە لە چامپیۆنزلیگیشا جارێک هاتە قۆناغی دووەم بەڵام لە ئەنتەرا سەرکەوتوو نەبوو. عەقڵێتەکە جیاواز بوو ئەم دەویست لە تۆ لەو بڕوایە ڕانەیەکی وەکو دی فرانچیسکۆ پاولۆ سۆزا سە تۆ ڕاستە ڕەنگە تەجروبەی ساری بێنیتەوە بیتەوە بەسەر دی فرانچیسکۆیە زۆر بەڵام ساری نمونەیەکی جیاوازە بەڕای من. شتێکی جیاواز. میهالۆڤیچ یەکێکە لەو راهێنەرە سەرکەوتووانە. کاک محەمەد کێشەی ئەلێگری تەنها لەوەدا نییە لە پلانیشا لاوازە. کێشەی ئەم راهێنەرە لە کەسایەتیشا لاوازە. تۆ سەرنج بە لە یاری بایرن میونخا مۆراتا ئاستێکی بەرز پێشکەش دەکات. تۆ هیچ لێدوانێکی بینی بۆ پاڵپشتی یاریزانە؟ ئەی کە یاریزانێک لە ئیسپانیا لە ئینگلتەرا ئاستێکی بەرز پێشکەش دەکات راهێنەرەکان چۆن پاڵپشتی دەکەن؟ چۆن وەسفی دەن؟ زۆر باش لەبیرتە ساڵی 2012 پاتۆ گۆڵێکی مێژوویی لە یانەی بەشەو ناکات. لە دوای یاریەکە کۆنفرانسی ڕۆژنامەوانی ئەلێگری چی هەبوو لەسەر ئەم گۆڵە؟ لە بەرامبەرا گواردێلا وەسفیەکە ئەڵێ ئەگەر یوساین بۆڵتیش بەرگریکار مابوایە نەیئەتوانی پاتۆ ڕابگرێت واتە ناتوانێت دڵی یاریزانەکانیش ڕابگرێت سەرنج بە ئەلێکس ڤیداڵ بەبێ پرس بگەڕێتەوە بۆ ڕاهێنەر یانەکە بەجێ ئێڵێ بۆچی ئەگەر ڕاهێنەر بتوانێت هاوڕێتێکی وای لا دروست بکات بتوانێت کەسایەتی خۆی باش ڕابگرێت ئەتوانێت بە دوو کەلیمە ڕازی بکات پیرلۆ لە کتێبەکەی ئەڵێت چەندین جار ویستمە ئەیسی میلان جێ بێڵم گالیانی تەنها بە پیشاندانی یەک وێنە یان بریسکۆنی بە پیشاندانی یەک وێنە کە لەناو یاریگادا مان بووە منی پەشیمان کردوێتەوە ئەم خاڵانە زۆر گرنگن کە لە ڕاهێنەرا هەبێت پەیوەندی خۆی لەگەڵ یاریزانەکەدا پتەو بکات لە خاڵێکی ترا ئەلێگری لە ڕووی لێدوانەوە وەکو ئاماژەم پێکرد زۆر لاوازە لە لە هەمان کاتا لە ئێستادا ئەلێگری لە داڕشتنی پێکهاتەیە پاشەکشەی کردووە بە هەمان ئەقڵیەتی کۆنی کاتیناچۆ یاریەکات 5-3-2 کاک محەمەد ئەم شێوازە یاریکردنە بە پێنج بەرگریکار بۆ بردنەوەی نازناوی چامپیۆنزلیگ دەست نادا لەبەرئەوەی لە چامپیۆنزلیگا تۆ بێ یانەیەکی مەترسیدار بی ئەوێ بە یەکەمی کۆمەڵەکە بگەیتە قۆناغی داهاتوو کۆمەڵی خاڵێکی زۆر باش کۆ بکەیتەوانێ و لە دواتردا لە قۆناغەکانی داهاتوودا بەرامبەر یانەکانی وەک بایرن میونخ ریال مەدرید بەرشەلۆنە ئەتلەتیکۆ مەدرید بتوانی پلانێکی هێرشبەری واقعی جێبەجێ بکەیت لە هەندێک حاڵەتدا هەرچەندە تۆ ناتوانی بەردەوام ئەم یانانە بخەیتە حاڵەتێکی بەرگرییەوانێ لە لایەکی ترەوە ئەم ڕاهێنەرە لەبری کە پلانەکەی زیاتر بەرگرییە هێرشبەرەکان لەژێر دەستیدا ئاسوودە نین. تۆ سەرنج بە هێرشبەرێکی 22 ساڵ ئێستا وەکو دیبالا ئاواتی ئەوەیە لە یاریەکان هاتریک تۆمار بکە یان بەردەوام دوو گۆڵ تۆمار بکە یان بێتە گۆڵکاری کالچۆ یان بێتە گۆڵکاری چامپیۆنز لیگ. دوای دوو گۆڵ یەکسەری باتە دەرەوە. جگە لەوەش پێکهاتەکەی کۆنتی وا ئەکات ئەم یەک گۆڵ تۆمار بکات و پاشان بیکات بە پلانی بەرگری. لە بەڵێ ئەلیگری سەرنج بە لە یاری لیۆنە بە پلانی پێش بەرگریکا یاریەکە ئایا لیۆن ئەو یانە زۆر بەهێزەیە کە ئەلیگری بیر لەوە بکاتەوە پێ بە پێکاتێکی بەرگری یاری بکات؟ زام لە یاری ئیشبیلیەشە هەبوو. بە هەمان شێوە لە یاری سیڤیلیاشە یعنی ئەمانە چەندین جار دووبارە دوو چەندین جار دووبارە ئەبێتەوانێ بە ئەوە نەکەینە تاکتیکێ بڵین ئەلێگری توانێتی لە خولەکانی کۆتایی ساڵی پاردا مۆراتا بێنێتە ناوە گۆڵ تۆمار بکە ئێستش مۆراتا خۆی ئەو سیفاتەیە هەستەکە مۆراتا خۆ یاریزانێکە لەسەر کورسی یەدەک بەرگری بەرامبەری ژەخوێنێتەوە ئەو سیفاتەیە هەستەکە بەرگری بەرامبەر بۆشیان لە کوێتایە بۆیە کە بە یەدەک بەشداری ژەکا بە تایبەت لە ریال مەدریدا ئاستی بەرزترەوە لەو کاتانی کە بە سەرکی یاریەکات. دەست خۆش بێ کاک کامەران وابزانم کۆمێنتێکی هەیە وابزانین. لەسەر قسەکەی کاک بڕیار هەروەکو چۆن من پاڵپشتێکشە ئێمە کە ئەو ئەو ڕەخنەی لە ئەلیگری دەگرێت کە ئەلیگری بۆ بە بەرگریاری دەکات ئیتاڵیا خۆی وایە ئێستا ئەنچلۆتی لێ دەربکە هەرچی ڕاهێنەری ئیتاڵی هەیە کە هاتووە هەمووی لە 2006 ئیتاڵیا هەموو ئەسەرێکی ئیتاڵیا لە یوڤنتوس لە هەمووی ئەسەرێکی ئیتاڵیا لەوێ بوو دلپێرۆ تۆتی ئەو هەمووی گشت هەمووی لەوێ بوو کە بینیمان لیپی بەرامبەر غانە بە بەرگری یاری دەکرد نازاوکەشان برد کەواتە فکرەی ڕاهێنەرە ئیتاڵیەکان ئیتاڵیانی قوتابخانەی تۆپی پێ ئەمە نابێتە خاڵی لاواز بەسەر ئەلیگری لەبەرەوەی پەروەردەی ئەم قوتابخانەیە. من لەگەڵ ئەو ڕەئیەم لەبەرەوەی کۆنتیش لەوەیا سەرکەوتوو بوو لە یۆرۆیا کاک محەمەد بەڵام لە ئەخیرا هەر زەربەی لێیە. تو با لەسەرەوە پێ بڵێم کۆنتی لە یۆرۆیا بە پێکهاتەی پێنج بەرگریکاری کرد بۆچی بە پێکهاتەی پێنج بەرگری یاری کرد پێکهاتەکەی کۆنتی لە ئاست ئەوەدا نەبوو پلانێک هێرشبەری یاری بکات خۆشی هەڵیبژاردبوو. ڕاستە بەڵام تۆ لە ئیتاڵیا بەس ئەوەی هەبوو بەڵام ئەلێگری پێکهاتەکەی بۆ هێرشبەری دەگونجێ ئەتوانێت پلانێک هێرشبەری وا جێبەجێ بکە یانەی بەرامبەر تووشی بەرگری بکە خاڵی بەهێزی یۆڤانتۆس هێڵی بەرگریە نابێت تو ئەم هەموو جەختکردنە لەسەر هێڵی بەس ئەوەی هەبوو زازا بەرێ بۆ پەنارتی لەگەڵ ئەڵمانیا بیکا بە ئاسمانە کە یاریزانێکی هەیە لێدانی سزا وەکو با من با لەسی لەسەر مۆزۆڵی گری بۆ کاتێکی تر بڵند گیان کۆمەڵە شت وترا لەسەر ئەوەنە کۆمێنتم هەیە جا نازانم لە کامیانەوە دەست من حەزەکەم یعنی ڕەئی خۆ بڵێ نەگەوەی بچینەوە سەرەوە باسێ و مناقەشەی بکەین. باش ئاخر وەڵی خۆیەوە شتێکی زۆر عامە زۆر باشە زۆر کۆمەڵە شت وترا لەسەر ئەلیگری حەزەکەم تۆش درێژە پێدەری ئەو قسانە بی لەسەر ئەلیگری زائیدەن لەوەی کە بۆ نمونە کەسێک کە لە دەرەوە ئێستا هاندەری یۆڤانتۆسە زۆر گەشبینە بە تیپەکەی ئایا ئەم گەشبینی یعنی ڕاستە لەسەر حەقە؟ جێگەی ئومێدە یعنی لەسەر حەقە بە ڕای من کە گەشبین بە بۆ زۆر باش. پێکهاتەی بەرگری یانەی یۆڤانتۆس بەرگرییەکی نموونەییە، تەنانەت هەر ئەو پێکهاتەیەمان بینی لەگەڵ هەڵبژاردەی ئیتالیا باشە، بەڵام ئەوە کێشەی هێڵی ناوەند و پێکهاتەی سێ پێنج و دووبارە بوویەوە بە کێشە بۆ هەڵبژاردەی ئیتالیا و بوونی شەش یاریزانی هێڵی ناوەند کە پێکراو بوون، شەش یاریزانی هێڵی ناوەند بە بۆنەی هەر شەشیان پێکراو نەبوون، ئیتر هۆکاری جیاجیا نەیانتوانی بەشداری بکەن و بوو بە کێشەیەکی گەورە بۆ هێڵی ناوەندی خولی ئیتالیا. ئەمە با واز لەوە بێنین. لە هەمان کێشەش لە یانەی یۆڤانتۆسا هەیە، یانی لە لای خدێرەوە ناوەندێکی وا نییە کە بتوانێت یارمەتی خدێرە با. هێرنانێز ئێستا یارییەکە، بەڵام هێرنانێز ئەو ناوەندە نییە بتوانێت یارمەتی خدێرە و پیانیج و یاریزانەکانی تر با. لەبەر ئەوە کە بڵێین ئەلیگری هەستی کردووە بە بوونی ئەم کێشەیە. لەبەر ئەوە چۆن ئەم کێشەی چارەسەر کردووە بە پلانی بە پلانی سێ پێنج دوو یانی بەرگریکارەکانی. بەس من یەک شت دەڵێم لەمە یەک شت پێڵم هەرەونە. خزیرە چوار ساڵ لە ریال مەدرید یاری کرد یعنی ریال مەدرید بە بەلاش دەستبەرداری یاریزانە بوو بۆ یۆڤانتۆس معقولە ئەلیگریە کە ئەیەوێت چامپیۆنزلیگ بۆ یۆڤانتۆس بەرێت توانێ پلانەکەی لەسەر خزێرە داڕژێک کە ریال مەدرید دەستبەرداری بوو بە ناچارە کە ئەلڤێزێک بەرشەلۆنە دەستبەرداری بوو بە بەلاش. ناچارە کاک محەممەد چۆن ناچارە چۆن بەمە ئامانجی ینی تەنانەت یەدەگی من من باسم کرد بزانم چۆن بەمە ئامانجی چامپیۆنزلیگم هەبێت ئێستا باسەکەین چەندین ناوەندی داناوە لە میرکاتۆی زستانەیە بیانهێنێتە ناو یۆڤانتۆسە بۆن منە یەکێ لەوانە ڤیستڵا ڤێراتیە چەندین یاریزانی تری ڤێراتی نایە باسێلی باسێلی ینی بەیش چەند یاریزانێکی داناوە نایەتەوە ئیتالیا. چەندین یاریزانێکی 35 ساڵە خۆمان بۆ دانێن ڤێراتی بۆ ئیتالیا بەس ئێستا بە تەمامە بە لەوەی لە دوامین کۆنگرەی ڕۆژنامەنووسیا ئەوەشی یا بە گوێی هەموو ڕاگەیاندنەکانە وتی منی کێشێکم لەگەڵ ئۆنای ئێمری نییە و تەنها ئەو بوو لە پلانی یاریکردنا کێشەیەک لە نێوانمان نابوو ڕاستمان کردەوە. چەندین یاریزانی تری داناوە ینی کاتی لەسەر ڤێراتی ناوەسێ باسێلی هەیە چەندین یاریزانی تری ناوەندی تۆرینۆ بەڵێ تۆرینۆ ئاسێکی زۆر زۆر باشی پێشکەش کردووە یاریزانێکی بەزوڵەیە گەنجە توانایەکی جەستەیی زۆر ناوازەی هەیە ئەم یاریزانانە هەن وێستڵ هەیە ئەم یاریزانانە هەن ئەیان هێنێ کێشەی ناوەڕاستیان پێ نایەڵێ بەڵام تاوەکو ئێستا ناتوانین ئێمە لۆمەی ئەلیگری کەین بڵێن بۆچی بە پێکاتی 3-5 یاریەکە تەنانەت دەگەر ببینی کاک محەممەد بۆنۆچی پێشڕەویەکە هەنێ جار لەبەر ئەوەی یارمەتی هێرنانز با. ئەگەر هێرنانێز هەڵەیەک بکە لە بڵێن کاتی بەرگریا بۆنوچی بۆی ڕاستکاتەوە بڵێن لەو کاتەیە کیلینی و بارزالی ئەچن هێڵی بەرگری ئەگرن و بۆنوچی ئەچێتە پێشترەوە کەمێک بڵێن پێشڕەویەکە تاوکو یارمەتیە نانێز بە کەواتە نزیکردنەوەی هێڵی بەرگری و هێڵی ناوەند لە یەکترەوە بۆ بەدیار نەکەوتنی ئەو کەموکوڕیەی ناوجەرگەی یارییەکە لە سەرەتاوە باسمان کرد ئەمە خاڵی یەکەم. خاڵی دووەم کە شتێک بوو باسم کرد ئەویش لە کاتی یەکەما باسم کرد وتم کێشە لە بوونی هەڵبژاردنی یاریزانە و کاتی یەدەگەکانی. بیزاد دووبارە ئەو دانیشاندنی مۆراتا هەڵەیەکی زۆر زۆر کوشندە بوو کە ئەلێگری ئەنجامیە یانی ئەمە ئەمە کە باسم کرد باسی یارەکەی بایەر بیزاد ئەوەی کە باسمان کرد شێوازی پلاندانانی ئەلیگری ئەمە خاڵی بەهێزی ئەلیگریە. ئەمە خاڵی پۆزەتیڤی ئەلیگریە، بەڵام خاڵی لاوازی ئەلیگری چییە؟ خاڵی لاوازی ئەلیگری ئەمەیە کە هێرنانێس بڵین هێرنانێس کە پشتی پێنابەسێ لەبەرەوەیە کە بڵین هێڵی بەرگری نزیک کردوێتەوە لە هێڵی ناوەندەوە هێڵی ناوەندی نزیک کردوێتەوە لە هێڵی بەرگری لە هێرنانێزی هێرنانێس بەدیار کرد. هێرنانێز یەکێک بوو لەوانەی کە ئەنتەر دەستبەرداری بوو لەبەرەی فەشەل یەنا لە ئەنتەر تەنها لە لازیۆ ناچارە باشە من منتەخەبی بەرازیلیش پشتی پێ نەبەست ڕاستە ئەمە با بۆ ئەگەر یاری بە هێرنانێز نەکا ئێستا یاری بە کێ بکا؟ چۆن؟ یاری بە هێرنانێز نەکا یاری بە کێ بکا؟ تۆ نابێ گرێ بە هێرنانێز بەسەرکەوە ئەم ئێستا ئێزانی کێشەی ئێمە چیە کاکە بڵند کێشەی ئێمە نەبوونی لەوە یاریزانە، باسێکەین کە ناچاریە. یۆڤانتۆس ئێستا بۆ نمونەیەکێکی وەکو بازیلی چی یۆڤانتۆس ئامانجی چامپیۆنزلیگی پێ بپێکێ نا، ئەوەی تەنها کە بە باسێکەی باسێکی نەبێ. فێراتی وایە منیش لەگەڵتم ئەگەر ویسڵیش یۆڤانتۆس بێ وایە. بە خاوەنی ڤێراتی ویسڵیش وایە بۆچی یعنی هەر تا ڤێراتی؟ ئێستا بەرشەلۆنە و ریال مەدرید بۆ وەسەتە بەهێزەی هەیانەوەیە ئێستاش خەونیان بەدی- بە- بەدەستهێنانی فێراتیە ڕاستە یعنی لە ئاستێکی وایە. ڕاستە ئەوە هیچ گومانێکی تیا نییە ئاستی فێراتی قسەکردنی لەسەر نییە بەڵام یاریزانێکی وەکو ویسڵیش هەر بەتوانە یاریزانێکی وەکو باسلیش بەتوانە بەڵام ئەم یاریزان تەنها یاریزانێکی وەکو لۆکاتێلی کە هەموو زۆر کەس ڕەخنەیان لە مۆنتێلا کرد کە یاری پێ بکا بەڵام ئاستێکی ناوازەوە دەرکەوتووە تا ئێستاش سەرکەوتوو بووە. یاریزان لە دەرفەتەوە دەرەکەوێت لە دەرفەتی بەتایبەتی یانەیەکی گەورەوە کە چەندین یاریزانی ئاستبەرز بڵێن هاوشانی بن. با لەم خاڵەیە تێپەڕین و بچین بۆ لای مۆراتا. یاریکردنی مۆراتا مۆراتا تایبەتمەندیەکی هەیە کاک محەممەد. مۆراتا لە یوڤی نەما. باشە بەڵام ئێمە بچینە سەر ئەم پێکهاتەی ئێستەی یوڤی. باشە بەڵام یان تایب ئەمەوێت تەنها باسی تایبەتمەندی و یاریزانە نەکەم. بۆچی هەڵە بوو کاتێ مۆراتا بڵێن مۆراتای دانیشان بۆ مانزۆکیچ. مۆراتا یاریزانێکە تایبەتمەندیەکی هەیە کە زۆر خێرایە. لە کاتی بڵێن هێرشی هەڵگەڕاوەیە ئەم ڕاهێنەران ئەتوانێ سوودی لێ ببینێ. تەنانەت بینیمان گۆڵێکی assist کرد بۆ هین بۆ گوادرادۆ هەر لە هەمان یاریە کە بەو گۆڵە پێشکەوت یۆڤانتۆس بەو گۆڵە بڵێن پێشکەوتبوون. ئەو کێشەیە کە ئەو کێشە کێشەی ئەوە بوو بڵێن مانزۆکیچ یاریزانێکی بە جموجۆڵ نییە وەکو مۆراتا. لەبەرئەوە ناکرێ مانزۆکیچ یاری پێ بکەیت لە کاتێکا مانزۆکیچ بۆ ئێستا مۆراتاش لە دەست چوو. با ئێمە بچینە سەر پێکهاتەی ئێستا یانی ئێستا ئەمە بۆ نمونە ئەختائێکی تریش بەوەیە کە دەستبەرداری مۆراتا بووی. ڕاستە ئەوە کێشەی ئەوە کێشەی ئەلیگریە یانی کێشەی ئەلیگریە کە نازانێ بۆ نمونە لە چ کاتێکا چ یاریزانێک هەڵ ئەبژێرێ بۆ شوێنە ینی دوو یاریزان بەیەکەوە یاریکردنی بۆ نمونە مانزۆکیچ و هیگوین لە یەک کاتە ئەمە شێوازێکی هەڵەیە بۆ مانزۆکیچ یاریزانێکی بە جموجۆڵ نییە هاوشێوەی دیبالا بتوانێت تۆپ دروست کات و بتوانێت بگەڕێتەوە لای ناوەند و بڵێن هێڵێکی پەیوەندی دروستکە لە نێوان هیگوین و هێڵی ناوەندە توانای ئەمەی نییە لەبەر ئەوە ئەبێ بە کێشە نەک هەر کێشە بۆ هێڵی ناوەند و هێڵێژ ئەبێ بە کێشە بۆ خودی هیگوینیش هەی شوێن لە هیگوین ئەگرێ لەبەر ئەوە ینی ئەکرێت لە وەختێکا بڵێن کاتێک کە هیگوین هیلاک بێت مانزۆکیش بێنێتە بە یەدەگی یەکتر یاریان پێ بکە کاتێک کە هیگوین بڵێن هیلاکە یان تووشی پێکانە بێ لە بارودۆخێکی وایە مانزۆکیش بێنێتە ناوە. بەس ئێستا من لە حاڵەتێکی دوو ڕێگەیە. بەڵێ. یەکەم باسی پلاندانانی ئەلیگریت کرد لە ڕێی سامی خزیرەوە بۆ نمونە منیش دانیال ڤێزەکەم ئیزافە کرد بەڵام ئێستا ئەلیگریمان بە ڕێگەیەکی ترا برد ئەخ چۆن بەم شێوە دەبێت تۆ سەرەتایەک کە باسمان لەوە کرد کە ئەلیگری لەوەیە سەرکەوتوو نەبێت کە ئەم یاریزانەی کە ناوێنی بە پۆزەتیڤ باسیکەین ئەی کە پلانەکانی جێبەجێ نەبوو بووەوە بە نێگەتیڤ. ئەم ڕێگایە چۆن بەم شێوە جیا بێتەوە؟ نا ئەزانی چۆنە کاک محەمەد، ئێستا هێنانی ئەلڤێس خاڵی لاواز نییە بۆ یۆڤانتۆس، چۆن؟ لیشنشتاینەری هەیە. خاڵی لاوازە بۆ ئەلیگری نەک یۆڤانتۆس. خاڵی لاوازە بۆ ئەلیگری بزات، چونکە یاریزانێکی باشتری هەیە، یانی لیشنشتاینەر توانای بەرگریکردنی لە دانیال ئەلڤێس باشترە، بەڵام لە کاتێکا بۆ نموونە ئەمەش نابێت بە بارودۆخێکی خراپ لە کاتێکا لەبەرەوەی لیشتنشتاینەر زۆر هیلاک نەبێت لە یاریەکی خولا توانێت لایەنی گۆڵکردنی ئەلڤێس باشترە لیشتنشتاینەر تۆ چەند ساڵێ لیشتنشتاینەرە بینی لێڤە ئێمە گەر ئەوە ئەژمارکەین ئەلڤزی بەرشلۆنە ئەلڤز باشترێکە بەڵام ئەوکو ئەلڤزی بەرشلۆنە بۆ گۆڵکردنی یوڤی لیشتنشتاینەر گۆڵکەر بوو یا گۆڵکەر بوو وەکو یا من مەبەستم. مام زانیم مەبەست بەراوردکردنە بەڵام بۆ یوڤنتوس لیشتنتایگەر 5 ساڵە ئەو شوێنی بە باشترین شێوە پڕ کردووەتەوە. وە گۆڵ هەم گۆڵ دروستەکە و هەم گۆڵیش تۆمارەکە. زۆر باش. زۆر ڕاستە منیش ویستم باسی ئەوە کەم لە یاریەکانی چامپیۆنزلیگا زۆر جار دەتوانێت پشت بە لیشنیشتاینەر ببەستێت لە یاریە چارەنووس ئەوانەی کە زۆر چارەنووساز نین و لە یاری خولی ئیتالیا لەگەڵ یانێکی بۆن منە وەکو لیچیدایە ئەتوانێت دانیل ڤێز یاری پێ بکات کە کۆنترۆڵی ئەو باڵی خۆی کات و هەم بڵێن بەڵام ئەو کاتێکیشە بێت بۆ لیشنیشتاینەر بۆ بردنەوەی چامپیۆنزلیگ هێناوە کاکە. باشە بەڵام یانی ئێستا یاری بۆ منە یاریەکی چارەنووساز یانی مەبەست لە چامپیۆنزلیگ نییە بۆ منە یاریەکی هەیە لەگەڵ یۆڤانتۆسا یاری بڵێم لەگەڵ هینا ناپۆلیا ببوورە یۆڤانتۆس یاریکی هەیە لەگەڵ ناپۆلیا یاری پێشەوە زۆر چارەنووساز نییە لەگەڵ دانیێل ڤێز یاری پێکا بۆ نمونە یانی من مەبەستم لە یاری چارەنووسازە پێشەوە دانیێل ڤێز یاری پێکا لە یاریەکەی ناپۆلیدا لیشتنشتاینەر یاری لێنێتە ناوە. چارەنووسازیشی دۆڕانووە میلان و ئەنتەر. ڕاستە. یانی یوڤی زۆر باشە با یەک دەرفەتی کاک فەرحان بەم بەوەی کە تقریبا هەمومان کۆچین لەو بڕوایم لەسەرەوەی کە ئەلیگری بەوەی سەرکەوتوو نەبێت لە یوڤیا بەڵام با ئێمە باسێ بکەین لەوەی کە ئایا کاک فەرحان بە بۆچوونی تۆ بڕیاردەر لە گرێبەستەکانی یۆڤانتۆس ینی بڕوا ناکەم ئەلیگری جورئەتێکی وای هەبێ لەوەی کە ئەلڤێس و بۆ نمونە یعنی سامی خزێرە بێنێ لەوەی کە پلانی لەسەر دابنێ ئامانجی یۆڤانتۆس لەو بڕوایە نییە سەش کارگێڕی یانەکە بەهۆی دووبارە نەبوونەوەی مەترسی اقتصادی دروستبوون لە ئیتالیا پلانەکانیان تەنها بە دەستکەوتەکانی ئیتالیاوە گلبەنەوە یاخودەوە تا پێدوایە یۆڤانتۆس ئامانجی گەورەی هەبێ ئەمساڵ. من پێم وایە ئەلێگری وەکو ڕۆبۆتێکە بە دەستی ئیدارەی یوڤەنتوسەوە. نە ئەتوانێ گرێبەست بکا، نە ئەتوانێ ڕێ لە یاریزان بگرێ یانەکە جێبێڵێ، نە ئەتوانێ داوای یاریزان بکا. یەکێک لەوانە ئەلێگری زۆر بە ئەیتوانی وەکو ڕاهێنەرەکانی تر وەکو مۆرینۆ وەکو گواردیۆلا بیتوانێ بتا هیگوانم ناوێ چونکە هیگواین تەمەنی بوو بە 30 ساڵ هیگواینی ئێستا ئەوەی کە خۆی ئەوێ لایەنی بەدەنیەکەی ناتوانێت ئەنجام بکەن باشترین نمونەش یارەکەی کێڤۆ بوو یعنی وەکو کەسێکی چۆن بڵێ ناشارەزا لە یاریەکەیا بوو نە تۆپی بۆ گیرانەی توانی پاس بات بۆیە ئەلێگری ئێستا ڕۆبۆتێکە بەدەستی ئیدارەی یوڤنتوسەوە یەکێکیش لەوانەیە کە ئەلێگری کردی ئەوە بۆ ئەلیشتانەری کردە زەحیا لە لە ئەبتال لە پێناو تەشکیلەی سێ پێنج دووەکە لیشتاینەر لە لایەنی بەدەنەکەی زۆر لە ئەلڤێز باشترە ئەلڤێز کە ئەڵێن گۆڵی لە گۆڵا باش بوو ئەوە لە بەرشەلۆنە بوو بەڵام ئێستا کەسێک نییە بتوانێت لە گۆڵ بۆ ئەلڤێز دروستکە ناوڕاستێک نییە هەر ئەبێ لەگەڵ دیبالایە وەنتوویەک بکات و بچێتە ناوە. ئەگینا لیشتاینەریش کە لایەنی گۆڵی باش بوو ئەو کاتە پێرلۆ بوو کە تۆپەکانی ئەخستە پشتی دیفاعەوە بۆی چەند گۆڵێکیشمان بینی بەو شێوەیە. بۆیە ئێستا هیچ من هیچ ئەمەلێکم هیچ بڕوایەکم بە ئەلیگری نییە کە بتوانێت چامپیۆنز بەدەست بێنێت چونکە ئەلیگری تەنها وەکو ڕۆبۆتێکە بەدەست ئیدارەوە تەعامولی لەگەڵا ئەکەن ئەگینا ئەلیگری خۆی ئامانجی چامپیۆنزلیگ نییە. بە بۆچوونی بە بۆچوونی خۆم. ئەگەر ئەمساڵ یۆڤانتۆس چامپیۆنزلیگ نەبا ئەگەنە کوێ؟ یانی ئایا پێشبینی شتێکی لە یوڤی ڕووبا؟ ئەگەر خولی ئیتالیا بباتەوە ئەگەر خولی ئیتالیا بباتەوە پێم وایە ئیدارەی یوڤی دەستبەرداری ئەلیگری نابن ئەگەر چامپیۆنزلیگیش نەبات. دەی کەوابێ ئەو کاتە کارگێڕی یانی ئەو بەشەی من کە وتم ڕەنگە لەگەڵ ئەو قسەی تویا یەک بگرێتەوە بۆی کە کارگێڕی یۆڤانتۆس ئامانجەکەیان بچووک بۆتەوە بۆی کە ئەو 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 تەوژمەی کەیان لە 2013 بۆ بردنەوەی 2013 بۆ بردنەوەی چامپیۆنزلیگ 2015 بەڵێ 2015 بۆ بردنەوەی چامپیۆنزلیگ بەڵێ ینی هاتنەوە دواوە لێ من پێم وایە 2015 بە فەزڵی پێرلۆ و تێڤس ئەوە کرا بە فەزلی پێرلۆ و تێڤێز ئەوە کرا کە یوڤانتوس چووەتە یاری کۆتایی. خاڵێکی لاوازی ئەلیگریش هەیە، ئەلیگری کاتێ لە میلان بوو بە کۆمەڵ یاریزانی پێکانە بوو، بە کۆمەڵ ئەوە نەبوو بە یەک و دوان و سیان. هەمان ئەو شتەیشی لە یوڤانتوس دووبارە کردەوە. کاتێ کۆنتی مدەڕیبی یوڤە بوو بە دەگمەن ئەزانی یاریزانی یوڤی موسابە، یانی تیا نەبوو. دەیاری پانزە یاری بە یەک تەشکیلە یاریە کرد بێ موساب بەڵام کە ئەلیگری هاتووە ئێت ئەم یەتەوە ئەوە ڕۆ ئەم یەتەوە تا تازەترینان مارکیزۆ دووبارە پێکان پێکانی توش بە بۆچوون تۆ مە چی آخر من پێم وایە حسەی تەدریبەکەی ئەلیگری حسەی تەدریبەکەی ئەلیگری خاڵی یەکەمە دوای ئەوەش دەستەی پزیشکان ئەویش خاڵێکی ترە یانی نازانم دەستەی پزیشکی یۆڤانتۆس هەر بەردەوامە ی کۆنتی و ئەلیگری ئێستا ئاخر ئەبێ ئەوان ئەبێ ئەوان ڕێنمایی زیاتری حسەی تەدریبەکە بکەن بزان هۆکاری پێکانەکان چییە؟ پێم سەیرە ینی ئیدارەی یوڤی نازانم تاکەی بە خەبەر نابنەوە کە هەمان شتی لە میلان دووبارە کردەوە ینی چەند خاڵێکە تەنها پێکانەکان نیە لە دەستدانی ئەستێرەکان ینی ئەلیگری بڵێ من نامێنمەوە ئەگەر ڤیدال بڕە من نامێنمەوە ئەگەر پۆگبا بڕە وەکۆی کۆنتی کردی وەکۆ کۆنتی کردی ینی پێم سەیرە ینی چی دەستکەوتێک لە ئەلیگری ئەبینن؟ ساڵ جیاواز بێ ینی ئەلیگری بڵێن ئەگەر کاک فەرحان ینی ڕاستە پۆگبا ڕۆی بەڵام لە شوێنی پۆگبا زۆر یاریزان هاتە یۆڤانتۆسەوە. بۆ نمونە پاچکا هات پیانیچ هات یەکێکە لەو یاریزانە پیانیچ هەموومانەزانین لە ماوەی ڕابردوو لە خولی ئیتالیا یەکێکە لە باشترین ناوەندەکە کاک پیاکا یەکێک بوو لەو یاریزانە لاوانەی کە لە یۆرۆ بە ئاستێکی زۆر باشەوە میلان خەونی پێوە بینی کە بیکڕێ. بەڵێ. یوڤەنتس لێی برد پێشەوەی بڕا. ئەلیگری خودتەکەی نەگۆڕیوە ئێستش هەر خزێرەکەی جارانە هەر ساندرۆکە و لشتاینەرەکەی ینی تەشکیلەکەی نەگۆڕیوە ئەگەر بڵێن بۆ نمونە ئەگەر پاچکا لە لای ڕاست لە لای چەپەوە بێ و دیبالا لە لای ڕاستەوە و هیگوان من پێم وایە ئێستا ئەبێ ئەلیگری بیر لەوە بکاتەوە کە هیگوان بخاتە سەر کورسی یەدەک بۆی بە خۆیان بچێتەوە. 94 ملیۆن یۆرۆی پێ 94 ملیۆن پێم سەیرە ینی ئیدارەی ئیدارەی یوڤی با بە ئەلیگری بیان وتایە چی یاریزانێک دەوێ ئەلیگری ئەیتوانی بیوتایە من بەو 94 ئەتوانم خامیز ڕۆدریگێز بکڕم ئەتوانم سانچێز بکڕم ئەتوانم فابریگاس بکڕم یوڤنتوس مادام تۆ کردە پێنج خەت پێنج یاریزان لە وەسەد پێویستت بەو سێ یاریزانەیە نەک 94 ملیۆن بەی بە یاریزانێکی هجوم پێم وایە هیچ ئیسفادەی نابێ. کاک کامەران ئەتوانم بڵێم ئەگەر سێ بەرنامەش بکەین لەسەری ڕەنگە باسەکان هەر کۆتایی نەیە بەڵام لە کۆتایی بەرنامەکە نزیکەمەوە کۆکراوەیەک لەوەی لەم بەرنمەیە بەرەمات بیا خودەوەی کە پەیامێکی جیاواز بگەینین بە هاندەرانی یۆڤانتۆس لەسەر یۆڤانتۆسی ئەمساڵ. ڕاستە کاک محەممەد ئەگەر مایە لەسەر بە تەفاسیل لەسەر کارگێڕی دەوری کارگێڕی یوڤنتوس لە هێنان یاریزانان دەوری ڕاهێنەر خۆی ئەو یاریزانەش کە هێناوێتی ئاسیان چۆن بووە کە وەک باست کرد بەرنامەی زۆر دەوێت بەڵام کورتەی باسەکەمان دەتوانین لەوە کۆی بکەینەوە کە ئەمساڵ یوڤنتوس بە بیانووی بەدەستهێنانی چامپیۆنزلیگ کە لە 2015 خەونی پێدەبینێت کۆمەڵێک یاریزانی باشی هێنا هێنا و کۆمەڵێک پارەی زۆری سەرف کردووە بەڵام هەتاوەکو ئێستا لە ئەبتاڵە لە ئەبتاڵە ئاستی باش نەبووە ئەمەش دەگەڕێتە بۆ ئەوەی کە ئەلیگری هەفتەی پێش ئێستا ئەو لێدوانەدا کە بۆچ ئەواتە کە ئەوەی بەدەخ ئەمەی وت کە ئاواتەخوازم کە ئەم سکە قۆناغی کۆمەڵەکانی چامپیۆنز لیگ دوای هات ئێمە لە یەکەما بین لە لە گرێبەستی لە میرکاتۆی لە میرکاتۆی زستانە یاریزانی باش دەهێن یەکێ لەوانەش کە دوێنێ بۆ ڤێستل خۆی یەکلایی کردو کە هاتووەتە یوڤنتوس دەتوانم ئەوەی بڵێم کە هاندەرانی یوڤنتوس تا ئێستاش سەبریان لەسەر ئەلیگری و یوڤنتوس گرتووە ئەمساڵ سەبری لەسەر بگرن هەروەها تاوکو یاریزانەکان بگەڕێنەوە و یاریزانی باشتر بهێنن کە ئەنجامی نەبوو باشتر وایە هەردوولا بڵێن ماڵ ئاوە مەبەستمە کارگێڕی یوڤنتوس دەستبەردای ئەلیگری بێت وەکو کە خۆم یەکێکم لەوانەی کە هەندێک معجبێکی ئەلیگرم بەڵام کە ئەمساڵیش بەم یاریزانانە ئەنجام نەهێنێ کاتی ئەوە هاتوو بڵێن ماڵ ئاوە. جوان دەست خۆش بڕیار گیان. هەر هەمان پرسیار لەسەر کۆکراوی با زۆر کاتەکە نەکوژم ئەگەر ئەم ساڵیش ئەلێگری بتوانێت چامپیۆنزلیگ بەدەست بێنێت دڵنیا دەکەم و لە لاوازی یانەکانی تری چامپیۆنزلیگا بێت نەک لێهاتووی خۆی لەبەری من زۆر باش ئەقلیەتی لەو ئەگە بەدەستیشی بێنێ وەک یان ئەوە تا بەریانەی زۆر بەهێز ناکەوێت وەک چۆن ساڵی پار ریال مەدرید بەریانەیەکی لا چەند لاواز کەوت تاکو یاری کۆتاییش ئەمیش بە هەمان شێوە تا یاری کۆتایی بەر چەند یانێکی لاواز دەکەوێت لە کۆتاییشا ئەتوانم بڵێم ئەوی ئەو یانە بەهێزە نا مەبەستم لە چییە لەو بڕوادەمە لێگری هیچ وەک وەک لە کۆی قسەکانیش ئاماژەی پێکرا ئاگاداری گرێبەست نیە کە لە ئێستای دنیای تۆپی پێ ڕایەنەر خۆی سەرپشکە لە گرێبەست خۆی سەرپشکە لە پرۆژەی یانەکە کەواتە ئەم کە ئەم ڕایەنەرە کەسایەتی لاوازە و بە کەڵکی یانێکی گەورەی وەک یۆڤانتۆس و خانوو پیرەکە نایەت هەتا زووتر دووری بخەنەوە بارودۆخی یانەکە بەرەو پێش دەچێت لەسەر باری دارایی کە یانەکەش کە قسەو کرد ئەنیەلی ئەڵێ لە چاو چەند وەرزی ڕابردووە بە ڕێژەی 20% داهاتمان زیادی کردووە یانەی یۆڤانتۆس بەو پێکە ئێستا یاریگاکەی خۆیەتی بلیتی یاریگاکە سەرجەمی بۆ خۆیەتی قەت بڕوا ناکەم دارایی یانەکە بەرەو خراپی بڕوات بەردەوامیش دەستیان کراوەیە کەوتونەتەوە خۆ دەوڵەمەند کردن بەڵێ ئێستا دەوڵەمەند لەسەر گرێبەستی هیگواین تەناو ناڵێم لە گرێبەستی هیگواین کارگێڕی یۆڤانتۆس عەرزی عەزەڵاتیان کرد کە ئێمە توانین 94 ملیۆن سەرف بکەین بەڵام عەرزی عەزەڵاتەکەشیان بە هەڵە کرد و تەنها گورزێک بوو لە ناپۆلیان هات کە ئێستا میڵک پێکانی ئەگەر نا میڵک پێکانی نەبوایە ئاستی میڵک دوو قاتی هیگواین بەرز دەبوو بۆ تەمەنەکەمەشەوە. زۆر باش بڵند گیان کاتم زۆر کەومەوە هەمان پرسیار بەو شێوەیە لەسەر کۆکراوی بەرنامەکە. زۆر باشە یانەی یۆڤانتۆس بڵێن ئەگەر لەسەر ئەم. بارودۆخە بێ، ئەلیگری تا ئێستا باجی لاوازی دڵی ناوەندی بڵێن یانەکەیە، ئەگەر من من پێشبینی ناکەم بڵێم ئەلیگری چامپیۆنزلیگە بایان نابە، ئەوە دەکەوێتە سەر کارگێڕی یانەکە، ئایا گەر دوو ناوەندی سەرکەوتوو بێنێت ئەو وەختە هێزی ئەو وەختە بڵێن پلانی ڕاستەقینەی ئەلیگری دەرەکەوێت، چونکە پلان ئێستا پلانەکەی پشتی بەسۆ بەو چەند یاریزانەی کە پێیەتی لە هێڵی ناوەندا ناچارە. لە سەرەتای وەرزەوە هەرچەنە کۆتا قسەیە پیانیچیش هاتووە پیاکاش هاتووە ئەوە هەموویان گواستنەوەیانش ڤێتسڵی ئێمە سێ. هەموویان ناوەندێکن کە مەیلیان بەلای هێرشبەریا زۆرە. هیچ ناوەند نە پیاکە نە پیانیچ دوو ناوەند نین کە بڵێن ئێرتیکاز بن تۆپ بپچڕێنن، هیچ کامیان ئەو شێوازە ناوەندە نین. شێوازی بڵێن دڵی ناوەند ئێمە مەبەستمان لە ئێرتیکازە، بە عەرەبی پێڵێن ئێرتیکاز. کەوابێ هیچ. کەواتە بەڵێ، کەواتە ئەگەر دوو ئێرتیکازی باش بێنێت ئەو کاتە ئەتوانین بڵێن متمانە بە ئەلیگری ببەخشین کە وەختە ئەلیگری ئەنجامی دەبێت، بەڵام ئەگەر لەسەر ئەم شێوازە هەڵبژاردنە یاریزانەکانی بێت و بەم شێوازە یاری بکات بە یاریزانەکانی و یەدەگاکانی بەو شێوە بێت چاوەڕوانی هیچی لێ ناکرێت. کاک فەرحان جەنابت لەسەر کۆکراوی بەرنامەکە و لەسەر یۆڤانتۆس من پێم وایە ئەگەر یوڤنتۆس هەدەفی چامپیۆنزلیگە ئەبێت تەشکیلەی پێنج سێ دووەکە دوو سێ پێنج دووەکە بگۆڕێت، چونکە ئەوە لەگەڵ تیپی بەهێزەکانە بینیومانە پێشتر سەرکەوتوو نابێ و یوڤنتوس لە ئێستا نەک پێویست زیاد لە پێویست پێویستی بە یاریزانێکە لە مواسفاتی ڤێراتی. دەستەکانە خۆش. سپاسی ئامادەبوونی هەر چوار بەڕێز مامۆستا کامەران پاڵانێرەوە کاکە بڕیار تەها کاکە بڵند لۆنی مامۆستا فەرهانی سپاس کە ئامادە بوون. هیوادارم کە شتێکمان دابێت بە هاندەرانی یۆڤانتۆس کە وەکۆی چۆن هەیامان بە هاندەرانی ڕیاڵ مەدرید و بەرشەلۆنە. خۆشەویستانم بەرنامەی ئەمجارەی دەرەوە یاریگاش کۆتایی هات. بەرنامەی داهاتووش بەرنامەیەکی جیاوازتر دەبێت لەسەر یانەیەکی دیکە. تا بەرنامەی داهاتوو بەخواتان ئەسپێرم، خواتان لەگەڵ بێت.